ئەو سەد بلیمەتەی جیهانیان گۆڕی. نووسینی ئەکرەم عەبدولوەهاب، وەرگێڕانی حەیدەر عەبدوڵڵا، خوێندنەوە زانا ئەمیر. فیساگۆرس زانیاری دەربارەی ژیانی تایبەتی ئەو پیتۆڵە مەزنەگریکیە زۆر کەمە. وەک زانراوە قوتابی و موریدەکانی زۆر ڕێزیان لێگرتووە، بۆیە بیردۆز و داهێنراوەکانی خۆشیان بەهی ئەو هەژمار کردووە. ئاشکرایە فیساگۆرس چەندین زار بە کردەکی پەیوەندی نێوان ماتماتیک و مۆسیقای تاقی کردۆتەوە. لەو پێناوەدا ڕەنزی زۆری داوە. فیساگۆرس بەراوردێکی ورد و دەرەنجامێزی لە نێوان دەنگساز و ناسازەکاندا کردووە. پێی وابوو دەنگسازەکان لە لینەوەی هەن هەیە و هەموو لە لینەوەیەکیش ماخۆی ژمارەی خۆیەتی. ڕاستیەکەی فیساگۆرس لە نێو خەڵکیدا پتر لەوەی بە فەیلسوف بناسرێت بە ماتماتیک زان ناوبانگ دەردەکات. ئەویش وەک سوکرات خۆی لە نووسین بواردووە. ئەوەی ئێستا بەردەستی ئێمە گەیشتووە تەنها لە ڕێگەی قوتابیەکانەوە بووە. فیساگۆرس بەچاوێکی پیرۆز تەمەشەی ژمارەدەی کردووە. بەشێک لە زانایان دەڵێن هێندەی لاپیرۆز بووە سوێندی پێخواردووە. لای ئەو ژمارە تەواو و ڕاستیەکان پەیوەندیەکی هاوشێوەیان پێکەوە هەیە. لە هەر ماتماتیک زانێک بپرسیت ئەرێ جوانترین بیردۆزی ماتماتیک لە کنتۆ چییە؟ ئەوە بێ سێودوو دەڵێت نەڕێژەی بوونی ڕەگی دوو کە لەلایەن فیساگۆرس و قوتابیەکانی سەلمێنراوە. واتە فیساگۆرسیەکان سەلماندوویانە کە ڕەگی دوو ژمارەیەکی ناڕێژەییە. بیردۆزێکی دیکەی فیساگۆرس کە ناو و شۆرەتی زۆری دەرکردووە، ئەویش سێگۆشەی گۆشەوەستاوە. بە نمونە، ئەگەر ئەی و بی دوو لای سێگۆشەیەشی گۆشەوەستاو بێت وە سی ژێیەکەی بێت وەک وێنەی خوارەوە، ئەوە بیردۆزی فیساگۆرس بەم شێوەیە دەنووسرێت: ئەی دووجا کۆ بی دووجا یەکسانە بە سی دووجا، یاخود ڕەگی ئەی دووجا کۆ بی دووجا یەکسانە بە سی. بیردۆزی فیساگۆرس بۆ هەژمارەکردنی ڕوویەک لە ڕووەکانی سێگۆشەیەکی گۆشەوەستاو بەکاردەهێنرێت، ئەمەش بە زانینی دوو ڕووەکەی دیکە. فیساگۆرس باوەڕی تەواوی بە بیردۆزی دۆناودۆن تەناسوخول ئەڕواح هەبووە. پێی وابووە ڕۆحی ژیانلەبەران دوای مردنیان دەچێتەوە تەنی ژیانلەبەرێکی دیکە. هەر بۆیە قێزی لە خواردنی گۆشتی گیانداران کردۆتەوە و خۆی لەسەر ڕۆخخۆری ڕاهێناوە. فیساگۆرس جارێک بە شاری کرتۆندا دەڕوات، دەبینێت چەند کەسێک ئازاری سەگێک دەدەن. بە بینینی ئەم دیمەنە نیگەران دەبێت و دەڵێت: تکایەوە مەکەن، چیتر لێی مەدەن، نەزان ئەمە گیانی هەوڵەکەمە؟ لە ڕوانینی ئەودا تەنە جۆر بە جۆرەکان پەیوەندیەکی هاوێنەیان لەگەڵ یەکدا هەیە. لەو بارەیەوە دەڵێت: ئەو گەردوونەی ئێمە لەسەریدا دەژین خڕە، زەوی و هەزارەکانی تر چەند تەنێکی بازنەی خڕی جووڵەدارن، لە شێوەی نەغمەکانی مۆزیک یەکتر دەسازێنن. فیساگۆرس قوتابخانەیەکی لە شاری کروتۆنی باشووری ئیتاڵیا کردۆتەوە. یەک لە ئامانجەکانی ئەو قوتابخانەیە گەڕان بوو بە دوای پەیوەندی نێوان جیهانی مادی و ماتماتیک. پێنج بیروباوەڕ لای ئەو بوون بە ماک. دیارترینیان هەبوونی پەیوەندیەکی ژمارەیی لە نێوان هەموو شتە هەستپێکراوەکانی گێتی. فیساگۆرس یەکەم کەس بۆ وشەی فەلسەفەی بەکارهێناوە. قوتابخانەکەی ئەو بیری ئاینی و زانستیان بە قوڵی تێدا خوێنراوە. وەک سەرچاوەکان باسیان کردووە، فیساگۆرس لە شاری ساموسی یۆنان لەدایک بووە. لە سەرەتای لاوێتیدا چۆتە وڵاتانی عێراق و میسر و سووریا چەندان زانستی زۆر بە زۆری خوێندووە. فیساگۆرس شوێنکەوتووانی خۆی لەسەر چەند نەریتێک ڕاهێناون، وەک ڕامان لە وەختی دیاریکراو، پۆشینی جلی سپی، نەخواردنی پاقلە. گوایە ئەمیش لە پیاوە ئاینیەکانی وڵاتی میسر فێر بووە.